ڕایەکی هەمیشەیی کوردایەتیە و مێژوو ئەمەی سەلماندووە. مامی ڕابەر هیچ دەرفەتێکی لەدەست نەداوە بۆ سەلماندنی کوردستانی بوونی. بەڵام خەیاڵیان خاوە نەتەوەی کورد نەتەوەیەکی زندوو تێکۆشەر و کۆڵ نەدەرە بۆ هەتا کوردێک مابێ کەرکووک شاری کوردستانە. بۆیە بەردەوام باس لەوە کراوە یەکێتی و کەرکووک و ناوچە دابڕێنراوەکان دوانەیەکی لێکدا نەبراون. دوای هەشتی تەمووز و گۆڕانکاریە یەک لە دوای یەکەکانی نێو حزب و چاکسازیە کردارییەکان با سەرکردایەتی بابڵ تالەبانی کەرکووک دەبێتە یەکێک لە ئامانجە پێشینەکانی و خۆی لا نزیکەوە سەرپەرشتی گۆڕانکاریەکانی دەکات. دەنێ و پلانی کارەکانی ئەودا چیتر کەرکووک لە ئاجیندای حزبدا پەراوێزخراو نییە. جەخت لەوە دەکاتەوە بەشێکی گرنگ جەستەی یەکێتی نیشتمانی کوردستان. یەکێتیەکەی مام جارێکی دیکە سوورە لەسەر قوتسبوونی کەرکووک و کەرکووکیەکان بۆ یەکێتی و خودی بابڵ تالەبانی هێڵێکی سوورە. بەزاندنیان باوکی قورس دەبێت بۆ هەر کە سوورایەنێک کە بیەوێ شکۆی ئازایەتی کەرکووک و کوردستانی بوونی لەکەدار بکات. بابڵ تالەبانی کار لەسەر ئاشکردنەوەی خەڵکی شارەکە دەکات و لە سەردانەکەیدا با ڕاشکاوی ئەوەی خستۆتە ڕوو ئەو بەر لە هەرلایەنێک خۆی بە خاوەنی ڕاستەقینە و داخۆکی کاری سەرەکی و سەرسەختی کەرکووک و کەرکووکیەکان دەزانێت. گەرنیگەرانیەک هەبێت بەهۆی ئەوەی کە لە ماوەی ڕابردوودا لەلایەن هەلپەرستان و خاکفرۆشان و کێشەی نێوخۆی حزبەوە ڕوویەکی ناشرین بۆ یەکێتی لە کەرکووکدا دروست کردبێت. ئەرکی سەرەکی خودی بابڵ تالەبانی کاری ڕاستکردنەوەی هەڵەکانە و لەو پێناوەدا لە هەشتی تەمووزەوە بێسرەوتن ئەجەنگێت. بەڵگە بۆ ئەمە جوڵە و چالاکیەکانیت با سەردانی کردنی خودی خۆی بۆ ناوچەکە کۆبوونەوە و دیدار حزبیەکان بینینی کەسایەتی و خەرکەستەم دیدەکەی ناوچەکە و یاریکردنی تەواوی گیر و گرفتەکان و دەرکردنی بڕیاری بەپەلە بۆ خێراترکردنی ئەنگاوەکانی چاکسازی لە ئێستاشدا چارەسەرەکان دیاری کراون و زۆربەیانی خستۆتە بواری جێبەجێکردنەوە. جگە لە بواری حزبی بەنمونە تەرخانکردنی 1 میلیۆن دلار بۆ دووز دابینکردنی بودجەی تەواو بۆ هەندێک سکتەری دیکەی ناوچەکە و ئەمانە و چەندین هەوڵی دیکە کە لە پشتی ڕاگەیەندنەکانەوە بەڕێوە دەچن بەردەوامیان هەیە. بۆیە دەبیندرێت سەرەڕای گرفتەکانی ناوخۆیی و هەوڵی نەیارانی ئەو کورتە سەردانە و هەوڵەکانی وەکار بوون بۆ دووبارە متمانە پێکردنەوەی بەشێکی زۆری کەرکووکیەکان و ئەو کورسیە پەرلەمانیانەی کە لە دووز و کەرکووک بەدەستاتون دەرەنجامی ئەو هەوڵە خێرایەنەن. بابڵ تالەبانی لە پرۆسەی چاکسازی بەردەوام و جەختکردنەوەی لە کوردستانی بوونی کەرکووک پاراستن و خزمەتکردنی خەڵک و گەرانەوە بۆ کەرکووک خاڵی بنەڕەتی نێو کارەکانی بافڵ تالەبانی دەبێت. هەر بۆیە لە پێشێرکاریەکانی دوێنێ و ئەمڕۆ بافڵ تالەبانی مستەفا کازمی سەرۆکوەزیرانی عێراقی لە پەلامارردانی ماڵی کورد و پێشێرکاری ئێزامیەکان و دەستگیرکردنی گەنجان ئاگادار کردوەتەوە و ئەو لە پەیوەندی بەردەوامدا بووە لەگە سەرۆکوەزیران و بەرپرسانی باڵا لە بەغداد بۆ چارەسەرکردنی کێشەکە و ئازادکردنی دەستگیرکراوەکان و دووپاتی کردوتەوە ئەو دۆخە دروستکراوە و جێگای قبوڵکردن نییە. بابڵ تالەبانی جەختی لەوە کردوتەوە گەر ئەو پێشێرکاریانە بەردەوام بن هێزی پێشمەرگە جوڵە پێدەکات و شکۆی کەرکووکیەکانی باشکۆی مەزنی کوردبوون و کوردایەتی بەستەوە جەختی کردوتەوە دەستبردن
بو هر کردک یو شارا هیچ شتک نیه بو قبول کردنی رامان بگریتو باجکی زور قرص دبید دیاره لماوی رابردو دوخی نوخوی یکیتیو حلب جارد نکان ریگر بون بلام لیستادا هم دوخی یکیتی سقام گیرو لملانو لمیجا و تویتی هموشتیک تواو بوا حلب جاردنیش سر رای او دوخ نخواز راوو بایکوتی هندیکو لجی پیشگیری کردنی کاندیدانی یکیتی پال پشتی یا بربجیر بناو سر بخوی دیجا کردکان کرو ام پیلانش شکستیناو سر جمیان یعنی دو راوکانی میجوی حلب جاردن نابیان تو مارکرا بلام در حلب جاردن ده یکیتی تیزی دو همو انجام که زور باش به دستاتوا گردی سرکوتنی مزنی ام جاری بابل طالبانی در حلب جاردنکانی پرلمانی کردستان ده بید او بیگمانه که باشتر و آسانتر ام گروهان دباتوا چون که لدوی هشتی تموز یکیتی راسقینه کاراتره لگورپانی سیاسی دو چیتر بریاری سیاسی تاق جمسری و حاکمی و آغایتی لکس قبول ناکات دی سلمین بکردار پابندی ریبازکی مامو چیتر یکیتی لدرشمی بری قداری بکردار که اندی تنیا بو برجواندی خویان برزیان کرده بوا دور دکلیتاوا ام و تیا دوا بلینی اوا که با یکیتی و کرکوکو کردستانیانی داوا